لەو دەمەی ڕا چەرخ خوڵقا. گۆمی کەون کەوتە شەپۆل و شەڵەقا. ئەو حەلەی وا بوون و نەبوون تێکەڵاو بوو. زەوی تێکرا تۆپی ئاو بوو. هەر لەوێدا یەکەمین تروسکە، یەکەمین گڕ، یەکەمین ئاو، یەکەمین هەڵم و تیشکی هەتاو، یەکەمین شنەی با، یەکەمین باران، یەکەمین کەفی هەور، یەکەمین ئاسمان لە تاریکی و شەوەزەنگا لە کوردستانا تۆمار کرا. دوای تۆفان و دووبارە ژیان ئینسان لەیرەدا کەوتە ململان. ئەی تۆ بزانە یەکەمین گوڵ، یەکەمین عشق و خورپەی دڵ، یەکەمین بەهار، یەکەمین دێ، یەکەمین شار، یەکەمین ڕەنگ ئامێزی و جوانی، یەکەمین هۆرەی ئاهورایی و گۆرانی، یەکەمین یاسا و تەرازوو و تاوان لە کوردستانا ڕوویدا، یەکەمین تێڕامان. خەڵکینە ئەی ڕۆشنبیرانی مامۆستا ئەوەسا مێژوویان گوم کردوین تا بە ئێستا دەی پێکەوە بێشکەی مێژوو بسووتێنین لە کوانووی حەقیقەتا گرێ گەورە هەڵگیرسێنین لات خۆشە نەیەی وا شادی مەیلی خۆتە ئازادی من بە دۆزەخی هەناسەم بە گوڕوژانی تاسەم کێوی ڕچاوی دوودڵی دەکەمە ئاو دێنمە تاو چوارمێخەی هەروەها بوون دەپچڕێنم پەردەی دوودڵی دەدڕێنم دەدەم لە دەرگای لێنەدراو گوێ هەڵەخەم بۆ مارشی عیشقی نەبیسراو منی کورد ئیتر حیلەی ئەسپی لە درۆ چات کراوی مێژوو نامدوێنێ ئیتر شمشێری زەڕ و زۆر نامترسێنێ ئیتر سۆزی سەرمای زەمان نامڕکێنێ با فانۆسی ڕەواقی تێڕامانم بکوژێتەوە با بازووی ململانم بشکێنرێ، با ڤاڵسی ڕەوتم لە گرژی شەوا لە ڕوانکەی ئەم و ئەوا بەدی نەکرێ، لێگەڕێ با نەکرێ ئێمەی کورد کاکڵەی زەوی. ئێمە چەشەی چاوگەی ئەزەلین، ئێمە ئستۆرەی مانین، ئێمە ڕۆشنایی مژین، کۆڵەکەی ئاسمانین. وەرن ئەی پاشماوەی ئەنفال و کیمیاباران، با پێکەوە بێشکەی مێژوو بسووتێنین، لە کوانووی حەقیقەتا گڕێ گەورە هەڵگیرسێنین. وڵاتی ئێمە هەزاران سیزیفی دیوە، هۆمیرۆس مێژووی ئێمەی نەناسیوە، نەیزانیوە کەشتی دوای تۆفان لە کوردستانا نیشتەوە، ئێرەیە هەوارگەی ئینسان، چ لە شار و چ لە دێ هەرچیمان هاتۆتە ڕێ، ئێمە چرای لەشمان بە ژان ئەسووتێ، خۆڵەمێشی ساردمان دوا گڕی ململانە، ئێمە دەریای ئاراممان هاواری تۆفانە، لەناو جەرگەی ڕووداوا دەژین، پاشماوەی کۆمەڵکوژین، ئێمە بۆ لۆرکا ناگرین، ئێمە هەنگاوی ئومێدمان بەرەو هەوارگەی یەقینە، مەنزڵگامان شەوی گەردن خوێنینە. خەڵکی وڵاتێکین شەهیدانی عاشقترین زێندووانن، لەوە گەڕێ. هەڵۆی ڕووداو بە سەرمانەوە دەخوێنێ، لەوە گەڕێ هەڕەشە و ترس ورە و توانا دەدوێنێ. دەزانین سەد دەری ڕازمان لێ گیراوە، دەزانین سەت پەنجەرەی ڕووداومان لێ کراوەتەوە، سەت هەڵدێرگامان خراوەتە پێش، بەرەو پێخەفی سکوت دەمانکەنە کێش. هەزاران ساڵە ژیانمان دەوەن و ئاشە، هەر باشە ماوین و نەفەوتاوین. ئەی هەڵەبجەی خوێنی، ئەی سارای خوێنینی کاکی بە کاکی، ئەی دەستە خوشکی هێرۆشیما و ناجازاکی، چنگ ناخەمە برین، ئەوانەی نایڵێم سکوت نین، دەزانم هەزاران چاوزاق هەزاران دوشمن دەمی دەری پێگردوین، زوێندوین و نامرین و ئێمە نەمردوین، هێشتا نایەی بێچکەی مێژوو بسووتێنین، لە کوانووی حەقیقەتا گڕێک گەورە هەڵگیرسێنین، ئەگەر چاوی هیوات تەڕی ترسە وا شادی، من وا چووم دێی یانە ئازادی.